ئایاتی قورئان سەرچاوەی نوورە، زانین مەعناکەی نوور عەلا نوورە. یەک لەو کارانە ڕۆشنەکا دڵ، سەڵوات داننە لە شاهی ڕەسول. دڵ ڕۆشنەکا تەقوا و عیبادەت، نوێژی چێشتەنگا و نوێژی جەماعەت، نوێژی نیوەشەو و بێداری سەحەر، ئەبنە ڕووناکی بۆ دڵ و بەسەر. پێغەمبەر دەفەرموێ، باوک و دایک ڕەحمی ببێ بۆ ئەولاد، مەرتەبەی لای خوا پێ ئەبێ زیاد. ئەولادیش حورمەت باوک و دایک بگرێ، حەدیسە پیر بێ حورمەت یەگیرێ. نەگبەتی زۆرە کەسێ نوێژ نەکات لە هەر ماڵێ بێ پڕە لە زوڵەمات دەخیلم مەخۆ بە درۆ قەسەم ماڵ وێرانە بی بڕواتە بێ کەم. نان لە هەژاران هەم لە موحتاجان وەرمەگرە ماڵت پێ ئەبێ وێران. هەر کەسێ نەیدا زەکاتی ماڵی نەعوزەن بیللا لە بەدی حاڵی. حورمەتی قسەت بگرە بە ئەدەب لەگەڵ گەورەتر مەکە گاڵتەو گەپ مەبە بە فیتنە قسەی کەس بۆ کەس ئاگر مەخەرە ماڵ کەس و ناو کەس. پێغەمبەر دەفەرموێ، دایک و باوکی خۆت بانگ مەکە بە ناو. پێغەمبەر ئەفەرموێ، دایک و باوکی خۆت بانگ مەکە بە ناو، تا ڕسوا نەبی سووک و ناتەواو. ڕازی دڵی خۆت مەیژە بۆ کەسان، سڕ وەکوو سەرە مەیدە بە تاڵان. پێغەمبەر دەفەرموێ، بە چاوی سۆکی مەڕوانە فەقیر، خۆی ناگۆڕێتەوە فەقیر بە ئەمیر. هەر کەس لە ماڵی خۆیا پاشایە، ئەگەر دەوڵەمەند ئەگەر گدایە. ئەم نەسیحەتە وردە و موقەدەس، سەر مەبە کاری مەحرەمانەی کەس. دووڕووە و نابینێ شەئن و ئیعتیبار، نە لە لای خزمان نە لە لای ئەغیار. ئەگەر ئەتەوێ پایەی سەعادەت لە دونیای ڕۆشن بتبێ سەخاوەت. پێغەمبەر دەفەرموێ، لە لای هەتیمە و ماچ مناڵت مەکە، دەردی بێ کەسی ئەو تازە مەکە. ئەفەرموێ، هەناسەی فەقیر زۆر بە خرۆشە، کورەی سەتوەتی خوایش بە جۆشە.